Li Pêncwîn befreke zêde bariye, rê hatine girtin. Evîn Eta werdigirim. Evîn, hema bêjin ji spêdê were tiya li ber befrê. Temam keyfa befrê xweş e, lê sermayê jî gelek tîj û dijwar e bi taybetî bizanîn ew rêyên hatîne girtin kîjan rê ye û çi xebat hene ji bo vekirina wan rêyan. بەڵێ ئیمان، ڕێگای ملەکەوە پێنجوێن چەند کاتژمێرێکە گیراوە بەهۆی بارینی بەفرەوە، هەرچەندە تیمەکانی پاراستن و ڕێگاوبانی سلێمانی، خاوێنکردنەوەی ڕێگاوبانی سلێمانی سەردانی ئەوانیش هاتوون بە هانای تیمەکانی پێنجوێنەوە بۆی کە ڕێگاکە خاوێن بکەنەوە و لەو کاتەوە کە بەفربارین دەستی پێکردەوە ئەڵبەتە چەند کاتژمێرێکە بەفربارین دەستی پێکردەوە ئاستەنگی هاتوچۆی دروست کردووە سەرقاڵی خاوێنکردنەوەی ڕێگاکەن جگە لە ئەوان تیمەکانی قایمقامیەت و لەگەڵ ئەوەشدا هاتوچۆی پێنجوێن لێرەن خودی قایمقامی پێنجوێنش خۆی لە نێو هاوڵاتیاندایە و لە نێو شۆفێراندایە بۆی کە ڕێنماییان پێ بدەن خۆیان بپارێزن لە ڕێگاکە زانا ڕەحمانم لەگەڵ دەبێت بۆ ئەوەی کە قسەی زیاتر بکەم سڵاو لێبێت کاک زانا بەم بەفرە هاتوونەتە دەرەوە ئەگەر پێمان بڵێ ڕێنماییتان بۆ شۆفێران و بۆ هاوڵاتیانیش. ڕێنماییمان ئەوەیە لە ڕاستیا ئەگەر حاڵەتی ناچاری نەبێ ڕوو نەکەنە سنووری قەزای پێنجوێن و کە هاتیشن زنجیر ببەسن چونکە بەفربارینەکە بەردەوامە و لەگەڵ ئەوەیشا کە بەفربارینەکە بەردەوام تیمەکانمان بەردەوامن لە پاککردنەوە هەم بەڕێوەبەرایەتی ئاوەدانکردنەوەی سلێمانی هەم برایانمان لە پۆلیس و مرور و سەرۆکایەتی شارەوانی لە ناو شارا بەڵام بە حوکمی بارینەکە بەردەوامە چەند پاکی کەینەوە هەر زوو جادەکە سپی ئەبێتەوە لەبەر ئەوە ئەگەر زنجیریان پێ بوو سەردان کەن زنجیریشیان پێ نەبوو حاڵەتی زۆر ناچاری نەبێت تکایان لێ ئەکەین ڕوو نەکەنە پێنجوێن. دەوام ئەمڕۆ لە ناوەندەکانی خوێندندا ڕاگیرا بۆ ڕۆژانی داهاتوو چۆن دەبێت؟ لە ڕاستی ئەگەر بارودۆخ وا بێت ڕۆژی شەمە یان یەکشەمە ئاستی پلەی گەرما زۆر دابەزێ بە دڵنیاییەوە ئەکرێتە پشوو بەڵام هەتا ڕۆژی شەمە نازانین بارودۆخ چۆنەوێ بە ئەو کاتە بەپێی کەشوهەوا بڕیارەین چ کاتێک دەوام هەبێ یاخود نەبێت. بەڵێ ئیمان ئەوەی کە دەبینرێت بەدەر لە قایمقامێتی پێنجوێن تیمەکانی هاتوچۆش لێرەن بۆی کە ڕێنمایی بە شۆفێران بدەن خۆیان بپارێزن و لەگەڵ ئەوەشدا ڕەچای ڕێنماییەکان بکەن من ئەمێ لەگەڵ ئەفسەرێکی هاتوچۆیا قسە بکەم بۆ ئەوەی کە زانیاریمان بداتەوە لەگەڵ ئەوەشدا ڕێنمایی بە شۆفێران دا سڵاو لێبێت چ ڕێنمایەکتان هەیە بۆ شۆفێران تا چەندێ شۆفێران هاوکارتانن؟ پێشەکی بەخێربێن شۆفێران وەڵا ئەم جارە زۆر باشن هاوکاریمانەکەن ئێمەش ڕێنمایی چاکیان ئەکەین شکور ڕووداوێکی وا نەبووە بڵێی دڵتەزێنە یان خەڵکی تیا مردووە یان خەڵکی تیا برینار بووە شکور ئەگەر ڕووداویش بێ هیچ نەبووە ئێمەش هاوکاری تیمەکانی ئاوەدانکردنەوەیش بە کاسیحە و بە خوێڕشتن ئامادەن و لەگەڵ شارەوانی و بەڕێز قایمقام و لەگەڵ مدیری شورتەی پێنجوێن. داواکاریتان لە شۆفێران چییە؟ داواکاریمان لە شۆفێران ئەوەیە زنجیر لە ڕۆژی ئاوایە بەکار بێنن چونکە زنجیر چاکترین شتە بۆ ئامێرێکە بۆ توانەوەی ئەو بەفرە و بۆ ڕۆشتنی سەیارەکانیان. دەستان خۆش بێت. بەڵێ ئیمان ڕێگای ملەکەوە پێنجوێن بە تەواوی داخراوە بارهەڵگرەکان لەسەر ڕێگاکە ماونەتەوە و ئاستەنگی هاتوچۆ بۆ هاوڵاتیان دروست بووە، بۆیە داوا لە هاوڵاتیان ئەکرێت گەر بۆ کاری زۆر پێویست نەبێت سەردانی پێنجوێن نەکەن و ئەوانەشی لە ناو پێنجوێنن نەڕۆنە دەرەوەی پێنجوێن ئەگەر کاری زۆر پێویستیان نییە تاوەکو ڕێگاکە خاوێن دەکرێتەوە. ئەڤین عەتا ji پێنجوین دەست خۆش.